کەژاڵ، کەژاڵ. بەڵێ بەڵێ. ئەڵێم جەریدە و شت نەهاو؟ نا وەڵا نەهاتووە، نازانم. زۆر دواکەوت جەریدەی ئەمڕۆ. چوزانم هێشتا کاتی ماوە، بۆچی ئەوەنە پەلەتە؟ کورە چی کاتی ماوە، چی بوو؟ ها بۆچی وا پەلەتە ئەمڕۆ چی ڕووی یاوە بۆ جەریدە؟ ها؟ ئەی پێم نەوتی دوێنێ وتم کابرایەک هاتوو ڕاپۆرتی لەسەر دائیرەکەمان کرد. ئێ مقابەلەی لەگەڵ منا کرد، بە تەنها من نا. ئەو سەرۆک بەشانەش ئێ نابێ بزانین چیمان و تۆ چیمان نەوتووە. نازانم قەت وا دوا نەکەوتبوو. تۆ واز لەوە بێنە بێ. نانەکەیم بەیانی و بەدڵ بوو. ئا خراپ نەبوو. دێ. بەس من جارێ مێشکم تەقیوە بۆ ئەو جەریدەیە. زۆر دواکەوت زۆر. ئیستایە ئیستایە. ئا کورە یەتی چی؟ ئەوە تاوە دەرگا. ئەوە لام وایە هاو بە ملیشی. باش کاکە. بەیانی باش. بەیانی باش. کاکە بۆ وا دواکەوتی برا؟ وەڵی وەکو هەموو بەیانێک لە کاتی خۆمە هاتووم. نا نا ئەم بەیانە تۆ دواکەوتی، من لە بەیانەوە دڵم ئاواکە. بێنە کاکە. خواحافیزی بێ. خواحافیز. کەژاڵ. ها، چی بوو؟ جا سەیری کە بزانە مێردەکە و چی وتووە. دوعا بکە کە من مێردی تۆم. سا بۆ دەخوێنمەوە. بەلەمە ئەوە لابە. هەر دڵم گیرا. ئێستا سەیری کە. ها، سێ قسە جوانانە کردووە. یەک دەقە ئەمە من نیم. ئەمەشیان ئەوە نییە. نا. ئەوەیە. نا، ئەوە من نیم، ئەوەیان من نیم. نا، ئەمە نییە. ئەمەشیان نییە. ئێ لەوانەیە لاپەڕەکەی تر بێ. نا، نا، ئەم لاپەڕە تایبەتە بەو دایرەی ئێمە. های تر حێو. وەڵا ئەوەی منیان دانەبەزانوە. نازانم وەڵڵی نازانم بڵێم چی، بەڵام تر لەوانەیە لە بیریان چوو بێ. چۆن بیریان ئەچێ؟ ئەوە هەموو سەرۆک بەشەکان وەر دابەزانەوە، بەس ئەوەی منیان دانەبەزانوە. ئەمە دەسە دەست، ئەمە دەسە لە منەکرێ، مەعقول نییە. بۆ ڕەسمێ بۆ چی واتی گوێی مێرێ؟ بۆ وا مەڵێ، وا مەڵێ، ئەو قسانە مەکە، مەڵێ بۆ ڕەسمێ. هەموو سەرۆک بەشەکان ڕەسمیان لەگەڵ وەزیر و بەرپرسەکانە هەیە و لە ژوور سەری خۆیان هەڵیان واسیوە، بەس من ڕەسمم نییە. ئەمە مێژووە، مێژوو. کەژاڵ. چی بووە لە خۆتە؟ چۆن وا لە خۆم لە خەزایی چی؟ بۆ جارێک تر، بۆ جارێک تر. نازانم وەڵڵا نازانم بڵێم چی. ئەی ڕوو بووە لە خۆیەکان کابرایە. مێژووی چی و دەڵەماچی چی؟ ئالەمەیە داینێم یان ئالەمەیە؟ ئێمە وەڵڵاهی هەمووی جوانە. وەرە. کاک قاژیان بەیانی باش. بەیانی باش. ئەوە یەک چام بۆیە ناوی بیخوەرەوە بۆ ئەوەی مێشکی بە تەواتی ئیسراحەت بکە. فەرموو. ئەمەش ئاو. ئەها. گوناح نییە ئەم چوارچێوەیە بەتاڵە. ئەبێ ڕۆژێ ڕەسمێ بگرم لەگەڵ بەرپرسێکا و بیکەمە ناوی و هەڵیواسم. وەڵڵاهی هەقی خۆتە، حەیف نییە جەنابت لەو چوارچێوە گەورانە بیت، بەس تو ئەو خوایەکەم وەکو کاک حەمیدمان لێ مەکە. چییە؟ لەوەتی ڕەسمی لەگەڵ وەزیرا گرتووە 24 سەعات بە منی پاکاتەوە، وەرە و بڕۆ، وەرە و بڕۆ، لەبەر چی؟ لەبەر تۆزی لێ نەنشێ. بەڵێ بەڵێ بێ وابێ. ئەی نابێ چوارچێوەکە تۆزایی بێ. ئەی ئەو ڕەسمی لەگەڵ وەزیرا هەیە چۆنە بشتی وابێ؟ دەست خۆش، ئافەرم. ئاوا. ئەی کاک فەرید. کاک فەریدیش لەوەتی لەگەڵ سەرۆکی شارەوانیا ڕەسمی گرتووە تا ئێستاکە 4-5 جار چوارچێوەکەی پێگۆڕیوە. بەڵێ بەڵێ ئەبێ وابێ، نابێ چوارچێوەی کۆن بێ. ئەی ئەوە ڕەسمێکی زۆر جوانە، چۆن ئەبێ چوارچێوەکەی کۆن بێ؟ وایە؟ ئاوا. ئەی کاک حەمید لەگەڵ مدیری پۆلیسا ڕەسمی گرتووە، بڵێ چی؟ هەر واسەوە پشتی خۆیە شەو و ڕۆژ تەمەشایەکە، ئاوا کە چای بۆ بم ئەو ئاوا تەمەشایەکە. ئەزانی چی؟ قەناعەتێ بێ، قەناعەتێ بێ. مدیری پۆلیس ئەسڵەن ناوی هەر نازانێ. ئەوە ڕۆژە ڕەنگە بە سوتۆ بینیبێتی، وتوێتی تخوا جەناب با ڕەسمێ بکە. ئەی کاک سەلام، باوەڕی بێ و کاک سەلامە نییە لە هەمووی خۆشتر. یەک ڕەسمی گرتووە لەگەڵ مدیری دایەرەی خۆمانە، دایم پەمپێکی لێ معجیزانە فشت فشت خەریکێتی پاکێکاتەوە. بەخوا سەلام کەرە، ئەزانی بۆچی؟ من تاقەتم نییە بچم بۆ لای، ئێستا ئەو چووە ڕەسمی لەگەڵا. وەردە هەر واتی لێ بێنە، مادەم ئەوان ئەوەنەیان حەز لە ڕەسمە و بیگرن و لەگەڵ ئەم وەزیر و ئەوانە. هەر بۆ ئەوان کاکە ئێمە بۆچیمانە قوربانی جیشەکە بەم بڕۆ زۆر سپاس زۆر سپاس دەیدان شەبەکە قوربانم بەخێر بێ تۆرم چی لەگەڵ مدیری خۆمانە ڕەزم بگری. ئەمەم پێ باشە ئەمەیان. بەڕێزان سەردانەکەی جەنابی وەزیر نزیک بوەتەوە بۆ فەرمانگەکەمان ئەبێ ئاگاداری ئیش و کارەکانمان بین چونکو ئەمە یەکەمین سەردانی جەنابی وەزیرە کە پۆستی وەزارەتی وەرگرتوە بێ بۆ فەرمانگەکەمان. وەڵاهی مژدەیەکی خۆشە ئەڵێم یەعنی هەر خۆی شەخسی یە بۆ ئێرە؟ بەڵێ بەڵێ شەخسی جەنابی وەزیر سەردانمان ئەکا. وەڵاهی مایەی خۆشحاڵیە بەڵام ئەڵێم قوربان نازانی جەنابی وەزیر سەردانی کام بەشە و کام بەشە ئەکات مەبەستم ئەوەیە بۆی خۆمانی بۆ ئامادەکەین. سەردانی هەموو بەشەکان ئەکات جەنابی وەزیر حەزەکات سەردانی هەموو بەشەکان بکات. وەڵاهی من پێشنیارێکم هەیە قوربان پێشنیارەکەشم مەسیریە بۆ تاریخ ئەڵێم بۆ هەموومان سەر و ڕەسمی لەگەڵا نەگرین و هەڵیەواسین بۆ مێژوو ها بەڕاستی بۆ مێژوو. بێگومان بێگومان ڕەسمی لەگەڵ ئاگرین بەڵام حاڵەکەین ڕەسمێکی جەماعی بگرین لەبەرەوەی کاتی نییە ئەو هەموو کارمەندە. هیوادارین ئەم سەردانەی جەنابی وەزیر ببێ بە خێر و بەرەکەت بۆ هەر هەموو لایەکمان. ئەبێت ئەبێت ئیشەڵا ئەبێت. یاخوا بەخێری تۆ. تەشەکر دەکەم کاک خالد. چاکە و خۆ. ئا زۆر سوپاس. تۆ غەزایی تۆم بۆچی بانگ کردووە؟ تەبعەن ئەوە یەک زیارەت جەناب وەزیر هەیە بۆ دائیرەکە تو و بە منیان گوت هەندێ ئەوە لەختە فۆتۆگراف ڕەسمەی گرێ. تۆفیق گوێ بگرە ئەمە بە نیسبەت منەوە فرسەت العمرە ئینجا بزانم چیم بۆ ئەکەی. بە تاکید بە تاکید ئەوە فرسەت العمر بۆ تۆیە یەک رەسم جوان ئەیگرێ ئەوە رەئسیان ئەوە گەورەی ئەکە چوارچێوە. گوێ بگرە ئەزانی چیە من ئەمەوێ ڕەسمێکم لەگەڵ ئاغا وەزیر جووت کەی جووت تێگەی چونکە من ئەم وێنەیە لە ماڵەوە هەڵیەواسم لە مەتبەخا هەڵیەواسم لێرە هەڵیەواسم لە ژوور کاکە من ئەمەوێ خەڵک لێم بترسێ بەڕاستی ئەنجا ئەزانی چی دیاریەکی زۆر باشیش وەرەگری. تەشەکورەکەم مەفروزە ئەوە ئەتوو خەم ئەوە نەبێ ئویش منە ئەیکەم یەک رەسم بۆ تۆ ئەمە فرسەت العمر بۆ تۆ مەفروز تۆ ئەو هەل بقۆزی ئەنجا تۆ لەگەڵ جەناب وەزیر ئەوە جووتەی بێ جووتەی بێ ئا جووت ئەوە هەوڵ بە تۆ لە رەسمەکەی شان بە شانە جەناب وەزیرێ تێک تا رەسمەکەی جوان دەرچێ وەخوا زۆر جوان دەرەچێ دەرێکا رەسم بۆ تۆ. تۆفیق تۆ شارەزاتری ئەڵێم من ئەو ڕۆژە بە زەردەخەنە بم یا جدی بم یا بڵێی تۆزێ عەسەبی بم. نا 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 عەسەبی نە جدی نا عەسەبی مافروز تۆ ئیبتیسام ئەو زەردەخەنە هەیە لەسەر لێو دەم پانەی کەی ئا حەتا وەزیر ئەوە بزانێ کە تۆ زۆر موفریح بە دیداری ئەوە کە هاتە دائیرە تۆ خەم نەبێ ڕەسم جوانێک لێ بۆ تۆ. زۆر چاکە زۆر چاکە ها. ئەمە تکایە بۆی سەر بکەن. نە لازمە نا نا ئاخر هیچ نییە هیچ نییە چۆ نانێکی پێ بخۆ باشە ئێستا پێم وتون ئەوە بۆ بکەم من بڕۆ ئا بڕۆ بێ ئافەرم تۆفیق بڕۆ قسە لەجا خودا حافظ بەخێر بێ بەخوا مژدەیەکی خۆش بوو. زۆر قەلەقم زۆر. ئەزانی چۆنە ئەم فرسەتە هەڵناکەوێتەوە ئەمە تاریخە ئەبێ ڕسمێکی جوانی لەگەڵا بگرم بزانم ئا ئاوا بۆسم چۆنە ئا ئاوا ها نا جوان نییە ئەزانی چی ئەم ڕسمە بگرم لەگەڵ جەنابی وەزیرە ئەمە مێژووە بزانم ئەی ئاوا نا هەر جوان نییە تەواو ئاسازانە ئەمەیان نەکەم ئەدەی ئاوا ئاوا شانە نێم بە شانیەوە نا ئەمەش بێ ئەدەبیە بەخوا خۆش نییە کورە لەبەر یەکەم ئەمە هەڵ ئەمە نایەتەوە ئەمە کە ڕووی نایەتەوە ئەوە من ئەڵێم ئەوە تۆزێ معقولترە ئەوە بووی شان ئەنێم بە شانیەوە ئەوە شان تونەکەم بە شانیەوە تەواو جا گەورەیەکە و ئەڵڵا تەواو ئەدۆزیمەوە ئەمەیانە ئەوە ئینەکەم ئەمەشی بۆ دەرێنم. بە ناوی خۆم و سەرجەم کارمەندانی فەرمانگەکەمانەوە بەخێراتنی گەرم دەکەین. بێگومان تێبینییەکانێ لەسەر سەر ڕاگیرێت و داواکارییەکانیشێ جێبەجێ کرێ. هیوادارین ئەمە کۆتا سەردانێ نەبێ، بەڵکو زوو زوو گەورەمان کەیت و بەسەرمان بکەیتەوە. بۆیە داوا لە بەڕێزتان ئەکەین ڕێگە بەن وێنەیەکتان لەگەڵا بگرین بۆ یادگاری، بۆ ئەوەی بە دیواری دڵمانا هەڵیواسین. ئەرەوەڵا کاک وەڵا هاو ئەرەوەڵا جەنابی وەزیر هاو بۆ لامان ئەمڕۆ یەعنی بەڕاستی جەوێکی هەر زۆر خۆش بوو وەڵی زۆر ڕەحمی لەسەر من بوو نازانم منی زۆر خۆشدەویست تۆزێ لە حەوشەکەیا پیاسەمان کرد خۆی وتی وتی وەرە با سەر و ڕەسم بڕین ئیتر دەستی کردە ملم و ئای وەڵا ڕەسمێکمان گرت یعنی هەر زۆر زۆر خۆش بوو زۆر ئەرە وەڵا دە باشە بە ساقەو ئەمرێکە نییە؟ ئێوارە باش کاک قادر. ئێوە بەخێر بێی بەخێر بێی ئەوە دە باشە دەی باشە دەی خواحافیزی بێ خواحافیزی بێ کاکە تۆفیق. وەڵی تەشەکر لە تفۆکەم زۆر زۆر مەمنون. چۆنی بەساخە ئێستا ئەچینە سەرەوە نانەخۆی. نەبەخوا من قەورمە خوارد لە دەرەوە. جا بۆ تۆ هاتووی بۆ ئێرە چۆن ئەبێ قەور بخۆی؟ ڕەسمەکانی هێناوتەتەوە؟ ڕەسمە تەواو بووە. ئادەی بێنە ئادەی بێنە. لە مەوقع کاتە سەیرکە ڕەسمە. بێ لێرە سەیری ئەکەم بێنە بێنە دەی بێنە. آه. ئەزانی چی سەیری کە دڵم نایە بیکەمەوە. ساقا ئەی کوا من؟ تو هەیە؟ لە کوام؟ کامەیە؟ جەناب وەزیر ئەوە. زانم ئەزانم جەناب وەزیر ئەی من کوام من؟ ئەمە ڕوئەسا ئەقسام هەمووی وەستاون. من کوا من؟ هەیە نابینی نابینی؟ ئەزا من کوا منیش لەوێ بووم. تو هەیە هەیە. ئەی کامم؟ نابینی؟ کوا؟ نابینی؟ چی ببینم؟ ئەوە لەتە سەر هەیە لەتە لوت ئەوس لەتە سمێڵ هەیە قاستووە هەیە دەرچووە لەگەڵ ئەوە لەتە دەسە ئەوە هەموو دەرچوو. عەق بە ملی شکاوە یەعنی نیوە بۆ دەرکردووم باشە چۆن وا ئەبێ ئێستا من چی بکەم؟ کاک قادر واللە بەخوا واللە العظیم هەموو سەبەب مشکیلە ئەم چاکی. ئێستا من بە تەنیام ئا لێرە ڕەسمێکم بگری هەر وا دەرمەکەی. باشە ئادە بێنە ڕەسمی تری پێ نییە؟ ڕەسم هەیە. بێنە بێنە بەڵکو دخولی خروجی هەبێ بەرە بێنە. حێل حێل جوان. بێنە بێنە سەیری کە هەمەشی تۆ سەیری کە ها ئەو دوو سینیەکە منم. ئەو دوو سینیە ئەوە دەست چایچیە ڕەسم پشتی سینی تووە. باشە ناڵێم سەبەب مشکیلە ئەما چایچیە. خورج توخوا ئاخر مەعقولە ئەم هەموو ڕەسمە منی ئێستا من چی بکەم؟ کاک قادر وەڵا بەخوا نەخەتای منە وەڵا سەبەب ئەم جارە وەزیر هات بڕا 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 خوێڕی ئەم جارە وەزیر هات چۆن ئەو فرسەتەی لە کیس مندا کەژاڵ کەژاڵ. نازانم والله نازانم من تۆ نابینم لەم وێنەیە. چۆن نامبینی؟ یەعنی من پ ساڵە مێردی تۆم تۆ من ناناسیتەوە؟ ئێ ئاخر هیچ. ئەسەرێکی تۆی تیا نییە؟ چۆن ئەسەرم نییە کەژاڵ، سەیری کە. ئەها ئەم تاک بوورەوەی و ئەم تاک سمێڵە هی کێیە؟ ئەها ئەم تاک قاچە و ئەم تاک دەسە هی کێیە؟ ئێ ئەوە منم. بەس نیوەم دەرچووە. یعنی نیوە پیاو دەرچووی. ئەرەوەڵا نیوە پیاو دەرچوو. ئیجا خۆ چایچەکە لە تۆ پیاوتر دەرچووە وەخوا. ئیتر مصەوەرەکە وای کردووە. ئەڵێ چی؟ ها؟ ئەمەش وەزیرەکەمانە. ئەوەیە؟ ئەی ئەمانە کێ؟ ئەو دوو تاقە پۆزە ئەوە حیمایی بوون ئەوە پێوەی لکابوون هەر لێ نابوونەوە پێی. ئارەوەڵا. ئا چۆن ملیان قیر کردوەوە ئەو پۆزەیان. پۆز لێ. بەڵێ. بابا بڕۆ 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 نەیتە سەرەوە نەیتە سەرەوە نەیتە سەرەوە وەس وەس قسە نەکەی وەس ئەزانی کی ڕەسمێک بۆ کردوون 15 دانە ساڵە ژنمە نەبەچێتەوە من تۆ ئەناسیت والله. بەچی من ئەناسی؟ کاکات من علاج هەیە والله ڕسم تۆ علاج هەیە والله بە شەرەف عن شەرەف ئێدەمە تۆ ڕسم تۆ علاج هەیە. بەچی؟ بەچی من لە کوێ تازە وەزیرە بێنم و بچمە تەنیشی و ڕسمەکەمی لەگەڵا بگرم؟ کاکا دە من وەزیر ئەیەنم لە تەنیشت لە تو ئەو ڕسم داین. کۆیادا بڕۆ وەزیر بە تۆیەت وەزیر بە تۆیە لەگەڵ منە ڕسمی پێ بگری؟ والله من بۆ تۆ ئەکەم ئەگەر تۆ ئەو ڕسمە بەدڵ نەبوو شەوارە من تاو تاو باوکت تێش. یعنی تۆ هیچ چاکەکەی؟ وعی شەرەف بۆ ڕسم بۆ تۆ چاکە کات 100%. باشە دەم. ئەم جارە ئەم جارە مەعزەرە ها. باشە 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 بڕۆ لا سوێنم خوارد بۆ تریشت تێگرم. لا ئەزنا قەیناکە قەیناکە قورس نییە. بڕۆ بڕۆ. خوێڕی خوێڕی باشە ئەمەنە خوێڕی. ئەی عمری نەمێنێ بۆ خۆ تۆ چۆ مەسەوەرێکی. من ئەو ڕۆژە جەنابی وەزیر هات ویستم ئاوا شان بنێم بە شانی و ڕەسمێکم بۆ گری بۆ مێژوو. والله ئەو خستە ژوورەکە و هەڵمەواز. کا قادر کا قادر والله من زۆر زۆر متأسف والله بەخوا. ئەزانی چۆنە؟ ئەها چایچیەکە لە تۆ مەسەوەرترە. کا قادر رجاء والله ئەو ڕۆژە سەیتەرە نەکردە سەر فۆتۆکە ئیزدیحام فەرتەنا ئەوە هەموو پێک پرژانە ئەما والله نەتوانیم. ئێستا من چۆن جەنابی وەزیر بێنمەوە ئێرە و ڕەسمێکی لەگەڵا بگرم؟ نە مشکلەیە نە مشکلەیە کا قادر نە مشکلەیە من عیلاجی کا بە فۆتۆشۆپ تۆ ڕەسمی تۆ لەگەڵ وەزیر شان بە شان وەزیرە. ئێ چۆن ئەکرێ چۆن پێم بڵێ؟ ئەزانی فۆتۆشۆپ چۆنی کات؟ ئاها دەموچاو تۆ ئەم ڕەسمە جدیدا یەک سەر فۆتۆشۆپ ئەیکا بە ڕەسمە کۆنە قەدیمەکە. ئێ زۆر باشە. ئەی یعنی ئەتەوێ بڵین زەردەخەنەم هەبێ یا جدی بم؟ ناجدی ناجدی لازم تۆ مفرح دەموچاو زەردەخەنە پێ بکانێ حتا خەڵک ئەو ڕەسمە تۆ ببینێ بزانێ کە تۆ گەلەک مفرح بە دیدار وەزیرە. ئێ دە زۆر باشە دەبڕۆ بگورە دەی. ئۆکەی بۆسم بۆسە ئەوە باشە پێ بکەرم. ئاها نە مشکلەیە ئەوە. ئێ یەک دانە تر دەیزانێ خلاص. من یەک عیلاجەکە 100% ئەگەر تۆ ڕەسم خۆت بەدەم نابوو ئەمە بیتاش. دەی باش. تەواو. زانم چیم بۆ ئەکەی. باشە؟ نا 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 مشکلە نا مشکلە. باشە. دەی باش. خوا بزی عەمری نەمێنێ یاخوا. تۆ بڵێی چاکی کردبێ چاکی نەکردبێ زۆر قەلەقم. نانا خۆی زیرەکە چاکیەکات. چاوەڕوانی زۆر ناخۆشە. سلام علیکم. سلام. کاقل ساعت باشە. زۆر زۆر خەجالە بەبێ ئیزن جەنابتان لە دەرگا. نا تۆ ماڵی خۆتە. چی کرد؟ عیلاج؟ من نەموە تۆفیق عیلاج ئەو ڕەسمە تۆ ئەکا بە فۆتۆشۆپ؟ ئەو ڕۆژەش واوت کەچی ئەمن هەم دەرچوو بوو. شێکە. ئەمە تەواوە. ئەوە منم وەنیە؟ ئەوە تۆ. ئافەرم ئەی ئافەرم ئەمە تەواوە. من بە تۆ نەوت من عیلاج تۆ ئەکا وەڵا نازانێ ئەی بابە شەر ئەوە فۆتۆشۆپ عیلاج کرا. بەڵێ نازانێ بەڵێ بەس من ئەو ڕۆژە داوای لێبوردنەکەم تۆزێ تووڕە بووم. حەق بە تۆ حەق بە تۆ حەق بە تۆ. حەق بە من. ئەڵێم بۆ ئیسوانچارێکی هین نەکرد چکا قەرارە دانەیە لە مەتبەخ هەڵواسم دانەیەکی لە ژووری نووسنەکەی خۆمان هەڵواسم دانەیەکی لە دایرە. هەر کاتێ تۆ پێویست بوو یەک تەلەفۆن بکە هەموو نسخەکە ئەیا بە تۆ. زۆر چاکە. یەخوا ئەو دەسە و خۆش بێ سەرم لێ بە بۆ دایرە با. کەژاڵ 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 وەرە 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 سەیرکە. ئەها. سەیری ئا ئەو ڕۆستەمەکە، ئا ئەوە منم. ئێستا تۆ ئەبینم کە جوان. ئاگا لێیە دوعا بکە کە من مێردی تۆم. تۆ سەیری کە بەخوا جوانە. زۆر زۆر جوان. جا ئەمە زانی چیە؟ دڵ ئاوی خواردەوە؟ ئەی چی ئێستا ئەمە تاریخە گۆ بگرە. دانەیەک لە ژووری نووسنەکە هەڵەواسم، دانەیەکیش لە مەتبەخەکە و دانەیەکیش ئەبەم بۆ دایرە. باشە لە ژوور سەری خۆمەوە وەرە جارێ زۆر جوانە داینە داینە با لەشکە با لەشکە نا قەی ناکە وەرە وەرە ئیشم پێدە بڕۆ وەرە. بەڵێ گیان سەر چاوم بەڵێ تاو بووە کێ نێری بۆی بەڵێ بەسەر سلام علیکم سەر چاوم بەخێر باشی باشە گیان باشە گیان بەسەر چاوم بەسەر چاوم ئا ئێستا ئیشم هەیە بە قوربان دەی خوا حافیز بێ فەرموو چاکی یاخوا بەخێر بێی سەهەر چوو چاوم عینوانی ئێرەیان بۆ هەڵاوم هاتووم بۆ چوارچێوەیە ئێمە لە خزمەتتان و دوکانەکەش لە خزمەت بژینە ئەوەتا ئەمە ئەوە جەنابی وەزیرە ئەوە منم ئەمە جەنابتی؟ ئەمە منم بەڵێ. ئەمی جەنابی وەزیرە؟ جەنابی وەزیرە. ماشەڵڵا ماشەڵڵا کە جوانە. ئەنجا ئەزانی چی بکە؟ بەڵێ گیان. چوارچێوەیەکی زۆر چواقم ئەوێ یانی نایاب بێت. ئێمە کۆمەڵێ چوارچێوەمان هەیە. با من پیشانی یەم. وەڵا ئەگەر سەیری ئەمە نموونەیەکیانە نازانم ئەگەر بە دڵێ بێ. ئەوە نا بە کەڵک نایە. وەڵایی ئەزانی چۆن ئەمەشمان هەیە نازانم ئیتر ئەگەر بە دڵێ بێ. بەڵام خاتر دەگرم ها. چییە؟ ئەمەی بە وەکوو ئی ئاڵتوونی وایە بە ئاوی ئاڵتوون نووسراوە. ئەوە تەواوە. ئەها ئاڵتون ئاڵتونی ئەوێ. ئەشەمی لا ڕاستەکەی. ئێ بابە خۆ جەنابی وەزیرە خۆ مناڵ بازاڕ نیە. برەوان چاو. وایە وانیە؟ سەر سەرم. ئا بە ساقەوە بووم. بەس ئەزانی چی بکە ئەگەر حەدەل ئیمکان بۆم تەواو کەی چکاڵی لەسەر ئاگرم. بەسەر چاو. بە قوربانێ. ئێستا ئاوانە هەمووی لەسەرە. ئێ زۆر چاک. ئێستا من کارتێکت دێمێ دوایی تەلەفونیشی بۆ ئەکەم وانێ و یان تۆ تەلەفونم بۆ بکەرەوە. باشە بەس هیچی پێ تۆ باش شێ- کە ئەوەش کارتێکی منە. جا باشە. ئەوە تەبعەن سعرەکەی تۆزێک گرانە بەڵام منیش تەکلیفێکم هەیە حەزەکەم ئەمە لەسەر خۆم بێ. چیشی وا چۆنە بێ؟ تو سەری نا ئاخر نا. ئاخر نا تۆ جواب باشە باشە بە زیادە. بە زیادە. سەر من لە خزمەتە. بە قوربانێ. ئەڵێم مادەم تۆ نا بەینی خۆشە لەگەڵ ئەم شەو بەیەکەوە بووین ئەم شەو هینا ئیتر بەیەکەوە گەعدەیەک واگە زۆر. دەق ماڵتان ناوێ. ئەڵێم دوو مناڵمان هەیە دوو سێ ساڵە لە کۆلێژ تەخەروجیان کردووە بەڵکو ئاوا لە شوێنێکەوە تاعینیان تاعینن معلوم تاعینن من تەلەفۆنی بۆ بکەم تاعینن یاخوا ماڵە ئاوا تاعینن خەمە نەبێ سەر سەرم سەر هەردوو چاوم یاخوا بەخێر بێی کورە ئەڵێ خێر خێرە هێنێ یاخوا بە زیا بێ ماشاءاللە ما کورە من لەگەڵ وەزیرا بێ کورە بەخوا ئەمە زۆر مهمە با بەیانی ئیشەکەی زوو بەتاڵ. چی؟ ئەه قوڕی دنیا بەسەرم تۆ سەیری ئەم خەبەرە. ئەلەو کەژاڵ کورە باشی چی لە کوێی تۆ هەر لە ماڵی باوکە وەرەوە وەرەوە تۆزێ قوڕ بگرەوە با هەردووکمان بین بەسەری خۆمانە چی چی بووە من چەند ساڵە چاوەڕێی ئەوەم ڕۆژێک لەگەڵ وەزیرا ڕەسمێکم بێ وەزیرەکەی ئێمەیان لابردووە. ئێ بەیانیش ئەچم بۆ دایرە ڕەنگە مدیرێکیان دانابێ چڕ و چاوێکی تازە تا ئەم مدیرە ڕایەنی لەگەڵ خۆتا خوێنێ ئەبێ بە ئاو. وەرەوە چیەکەی؟ خواحافیزی بێ. ئەی باوکە ڕۆ ئێستا من چی بکەم؟ بەڵێ قوربان منێ بانگ کردم. بەڵێ تۆم بانگ کرد. بەڵێ. وەرە پێشەوە. بەڵێ. وەرە پێشەوە. تۆزێکی کە وەرە ئا ئەوێ ئا ئەوێ ئا ئەوێ ئا سەرەو خەتە وەرە وەرە زۆر نزیکە. باشە وەرە وەرە. ئەڵێم کاک قاهر بەو سیفەتەی کە تۆ پیاوێکی کۆنی یانی کۆنی لەم فەرمانگەیە ئێ سەر ڕاوی مەسئولی هینیشی ئا ئەوەی بەشی ئەرشیف باشە یەک یەک پێمەڵی ئا ئەمانە شێنە ئا ئەمانە ئەمانە شێن ئەها ئیشم پێیانە ئەمێ بزانم ئەها ئا ئەم کەللە بەرانە شێ ئا ئەوە ئەوە. قوربان ئەو کەلەبەرانە ئەوە ئەوە کاک فەریدە. ئەوە کاک فەریدە؟ بەڵێ فەرید ئەحمەد ئەوە بەڕێوەبەری بەرهەمهێنانە. بەرهەمهێنا ئەمە کێرا بۆم وەرگرە کێرا کێرا 33 34 35. جەنابی مدیر جەنابی مدیر. جواب گرە هەر ئێستا فەرمانێکی گواستنەوەم بۆ دەرەکەی خێرا ئەزانی چی بنووسە فەرید ئەحمە نەقلەکەی بۆ فەرمانگەی سنووری باکوور ئا وەرە بزانم وەرە ئەی باشە ئەم بارش ئەمە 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 ئەوە هینەوە ئەوە کاگەکرەمە ئەکرەم نادر. ئەکرەم نادر ئەوەی لای لای چەپ باڵێ باڵێ ئا زۆر چاکە گوێ بگرە ئەکرەم نادریشم بۆ نووسی یەکسەری گوێزیتەوە بۆ هین سنووری ئا با سنووری باکوور بێ سنووری سنوور زۆر باشە ئا وەرە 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 تێم گەێنە تێم گەێنە ئا ئەمە دڵ سەیری کە باشە ئا ئەمە شێ ئا ئەمە ئەمە شێ ئەمە شێ ئەو لمۆزە ئەوە هینەوە کا حەمیدە. ئەمەیە حەمید فەرەج؟ ئەمەیە حەمید فەرەج. ئەی کا حەمید؟ ئا حەمید فەرەج ئێ دە زۆر چاکە ئەو حەمید فەرەجە بینووسە حەمید فەرەجیشم بۆ نەقڵەکەی بۆ سنووری فەرمانگەکانی با ئەو باشوور بێ زۆر باشە چاک دەی خواحافیز ئەرێ تۆ وەرە تێم گەیەنە ئا ئا ئەمە کەڵتە کۆنە چای چیە چیەکا سینێکی بەدەستەوە ئەڵێ وەسای سەحنە ئەمە چیەکا لەگەڵ ئەوە چایچیەکەمان بوو ئا ئەمەیان ئەگەر ئەمە ئەمەیان ئەفەرمووی ئەوە هینەوە ئەوە کاک جەوهەرە وەڵاهی ئەزانی چی چێ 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 ئەوە کاک جەوهەرە وەڵاهی دەستی خۆش بێ زۆر پیاوێکی ماستاوچیە نا نا نەقلی کە ئا نەقلی کە ئا ئەویش نەقڵە ئەمەش ئەمەش قوربان ئا ئەمە ئا ئەمەش ئەوە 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 مدیرە کۆنەکەمان ئا ئەمە ئا ئەوە مدیرە کۆنەکەمان ئەی باشە لە زۆر قەڵەو ئێستا زەعیف بوو وەڵا نایناسمەوە ئەخوات ئەخوات ئەی باشە وەرە نا تۆ بڕۆ خواحافیزی تێگەیشتم نا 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 وەرە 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 چییە قوربان؟ وەرە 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 ئەی ئا ئەوە چییە لووتی بۆ بە کامێرەکەوە ئا ئەم چکۆ لێ ئەوسەر کامە قوربان؟ ئا ئەمە ئا ئەمەی ئەم سوچە ها لایەکی دیارە ئەوە قوربان ئەوە وەڵا ئینجانەی ئەوە لە پێیە چی ئەوە ئەوە هی کورە نا ئینجانە لە ژێر یایەتی نا ئەوە وەڵا چییە ئەوە هینە و زۆر جوانیش دیار نییە نا ئاخر ئەبێ بزانم چییە ئا ئەمە چییە کورە دە قوربان وازی لێ بێنە کورە گوناحە بۆ خۆی لەوێ ئەوەساوە ئەمە وازی لێ بێنم ئا گوناحیشە ئا وەڵا زۆر پێم بڵێ ئەوە چییە ئا ئەوە ئەبێ بزانم ئا ئەوە چییە کورە قوربان ئەوە نیو پێ ئەوە هەر نیو پێ هیوازیە قەسر قەت کێشە بۆ دروست ناکە وایە چی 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 قەت کێشە بۆ دروست چی پیاو چی پیاو نیو پیاو نیو پیاو وەڵڵاهی ئافەرم نیو پیاو ئا نیو پیاوەکەیە خوا ئەکا نەقڵم ناکەی هەر بە نیو پیاوم بزانە.